ڕۆژ باش ئەمڕۆ میهرەجانی ساڵانەی کوانجی بینالێ لە کۆریای جنوبی کرایەوە کە تیایدا چەندین چالاکی هونەری ئەنجامە درێت لەم پێشنگایەدا پێشنگای شێوەکاری هونەرمەندانی سەرتاسەری جیهان هەروەها پێشنگای فەنی سینەمایی و چەندین جۆری نمایشگا لە کۆریای جنوبی نمایش ئەکرێت من وەکو هونەرمەندێکی کورد توانیم بەشدار بم لە کوانجی بینالی 2000 کە یەکەمین جارە هونەرمەندی کورد بەشدار بێت تیایدا ڕاستیەکەی سپاس و پێزانینی خۆم ئەگەڕێنمەوە بۆ ناقدی فەنی یابانی کاک هارو کە مامۆستای کە پرۆفیسۆرە لە زانکۆی ئۆکایامە لە یابان توانی ئەم هینە بوارە بۆ من بڕخسێنێ بتوانم کە بەشدار بم تیایدا من لەم پێشنگایدا بە پێنج کاری هونەری بەشداری ئەکەم کە ئەوانش کارەکانی جادە شەستیەکە و زەویەکی حەزین و قرشکەی کۆزۆفۆ و بێشکەی تاوان و جەنگی ناوخۆیە ڕاستیەکەی ئەم پێشنگایە پێشنگایەکی زۆر گەورەیە ئەتوانم بڵێم کە یەکێکە لە گەورەترین پێشنگاکانی کە لە ئاسیایە ئەنجام ئەدرێ تیایدا چەندین چالاکی هونەری نمایش ئەکرێ و تۆزێکی تر ئەتوانین پێکەوە بڕۆین سەیری پێشنگاکە بکەین پێکەوە مێژووی ئەم کوانجی بینالێ لە کۆریا ئەگەڕێتەوە بۆ ئەو دەستدرێژیەی کە نیزامی عسکەتارێتی جۆن دوهان دژی خەڵکی ڕاپەڕێوی کۆریا کردیان ساڵی 1980 کە تیایدا نزیکەی 2000 کەس شەهید کرا کە ئەو کەسانە دژی نیزامی عسکەتارێتی جۆن دوهان بوون ئەم پێشنگایە لەو کاتەوە بە 3 ساڵ جارێک ئەم پێشنگایە ئەکرێتەوە لە کۆریا چەند جارێکی ژەبێتە وڵاتانی تر وەکو ئیتالیا و تورکیا و هۆڵەندا و لە چەندین وڵاتی جیاوازە ئەکرێتەوە کە دژی جەنگ دژی خوێنڕشتن هونەرمەندان لە دەباتی چەک بە ڕەنگ و بە فڵچە ئەجەنگێن دژی حەرب و خوێن هەرم کارە بوو کە بۆ هۆی ئەوەی کە ناقدی فەنی کاک هارو کە پرۆفیسۆرە لە جامیعی ئۆکایامە لە یابان کە لەوحەکانی منی ئیختیار کرد کە وەکو هونەرمەندێکی کورد بتوانم بەشداری بکەم تێیدا و چەندیمەنێک لە کوردستان و چەندیمەنێک لە دەریای خوێن کە لە کوردستان ئاگوزارێت بتوانم لێرە بە خەڵکی ئەجنەبی بگەێنم من لە جێ خۆمەوە زۆر سوپاس و پێزانینی خۆم بەرامبەر بە ناقدی فەنی کاکارووەکەم و هەروەها هەموو بینەرە بەڕێزەکانی کە دێن لەم پێشنگایەدا ئامادە ئەبن ئەم پێشنگایە لە ڕۆژی 26/3/2000 تاوەکو 7/6/2000 بەردەوامە بێت واتە بۆ نزیکەی 75 ڕۆژ بەردەوامە بێت کە هەموو جارێک کوانجی بینالێ نزیکەی یەک و نیو ملیۆن بینەری هەیە کە لە سەرتاسەری جیهانەوە دێن بەو هیوایە کە توانی بێتمان هەردێک لێ ئێمە لە جێ خۆمانەوە خزمەتێک بە ئینسان و بە هونەر و بە خۆشەویستیمان کردی بێت زۆر سپاس با ئێستاش بڕۆین چاوی بخشێنین بەناو پێشنگاکەدا و سەیر بکەین بزانین هونەرمەندانی هەر چوار قاڕەکەی جیهان کە ئەمریکا و ئوسترالیا و ئەوروپا و ئەفریقا و ئاسیایە چ شتێکیان بۆ ئێمە ئامادە کردووە زۆر سپاس هونەرمەندی شێوەکار سمکۆ ئەحمەد سپاس